بەناوی خوای بەخشندەی باڵادەست خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی خۆشەویستم دێینەوە خزمەت خۆشەویستان تەوەری ئەمشەوی بەرنامەکەمان تایبەت ئەکەین بە یاریەکانی چوونی قۆناغی شازدەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا کە چەندین ئەنجامی گرینگی تێدا ڕوودا یانەی بەشلۆنە بە چوار گۆڵ بەرامبەر بە گۆڵێک لەسەر دەستی یانەی پاریس سانجێرمان لە یاریگای کامپ نۆ دووچاری شکستێکی قورس هات، ریال مەدرید توانی لە یاریگای ئەتلەنتا بردنەوە تۆمار بکا، هاوکات یانەی چێڵسی توانی لە نێو یاریگای ئەتلەتیکۆ شکست بەو یانەیە بهێنێ و چەندین ئەنجامی تر ئەمڕۆ لەگەڵ هاوکارانی خۆشەویستم محەمەد ئیبراهیم، محەمەد گیان زۆر بەخێر بێی. سپاس گۆران گیان. لەگەڵ بڕیار تەها شرۆڤەکاری وەرزشی پەیام، بڕیار گیان تۆش بەخێر بێی. سپاس کامەران. خۆشەویستان شەن و کەوی یاریەکانی چوونی قۆناغی شازدەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ئەکەین. محەمەد لە تۆوە دەست پێ ئەکەم ڕاستەوخۆ چمە سەر ڕەنگە یەکسەر بینەران فۆکسیان لەسەر یاریەکەی بەرشلۆنە پاریس سانجێرمان بێ یعنی ڕاستەخۆ لێوە لەو دەرچەیەوە دەست پێ بکەین. بەرشلۆنە لە یاریگای کامپ نۆ دووچاری شکستێکی قورس هات. ئەگەری ڕیمۆنتادا لە یاری داهاتوو ئەگەرێکی قورسە، بەڵام ئەمانەوێت باسی یاری چوون بکەین. یعنی بەرشلۆنە بە گشتی دوای دێنسە وردەکاریەکانی بۆ دۆڕا بەو ئەنجامە قورسە و و ئایا ئەمە بەهێزی پاریس سانجێرمان بوو، شێوازی تازە و تەکتیکی تازەی پۆچتنۆی ڕاهێنەری پاریس سانجێرمان بوو یاخود لاوازی یانەی بەرشلۆنە؟ بەڵێ پێشەکی بە ناوی خوا ئێمە پێش یاری بەرشلۆنە لەگەڵ بڕیارا گفتوگۆیەکی دووکەسیمان کرد لە سەبارەت بە یاری بەرشلۆنە کۆک بووین لەسەرەوەی کە هەردوو لا خراپترن بڕیار تۆزێ ئەفزەلیەتی یا بە پاریس سانجێرمان بەڵام من پێداگریم لەوە کردەوانێ مامەڵەکردنی پۆچتینۆ و کۆمان لەگەڵ ئەم یاریەیە کە کامیان بتوانن مامەڵەیەکی تەندروست لەگەڵ یاریەکەیا بکەن بەپێی ئەو کەرەستانەی کە لەبەردەستیانەیە. game ی یەکەمی یاریەکە ڕاستە بەرشلۆنە لە ڕێگەی لێدانی سزاوە گۆڵی کرد، بەڵام نە ئەفزەلیەتی تەواو بە کۆی گشتی 45 خولەکی یەکەم، نە ئەفزەلیەتی تەواو لای بەرشەلۆنە بوو، نە ئەفزەلیەتی هاوسەنگ تەواو بوو لای تەقریبەن. پاریس سانجێرمان بوو، یاریەکی هاوسەنگ بوو، ئەنجامەکەش هاوسەنگ بوو. ڕاستە. game ی دووەم یانی سوودوەرگرتن لە کەموکورتی تیپی ڕکابەر. پۆچتینۆ توانی کەموکورتییەکانی بەرشلۆنە پەنجەی بخاتە سەر. کەموکورتیەکان چی بوون؟ کەموکورتییەکان کەلێنی هێڵی بەرگری، باشە. قۆستنەوەی گەڕانەوەی پیکی لەم یارییە و سەرەکیبوونی، کە پێم وایە ئەمە یەکێک بوو لە هەڵەکانی کۆمان کە بە کۆی گشتی لە کۆی دابڕانی پیکی ڕەنگە زۆرێک ئێستا بڕوایان وابێ کە پیکی هۆکاری خەلەلەکانی بەرشلۆنە و خەلەلی هێڵی بەرگرییە بەڵام لەو چەند یاریەی کە پیکی لە بەرشلۆنەیا وجودی نەبووە سەلماوە کە بوونی پیکی ئەگەر چەنە هەڵە بێ چەنە بۆ نموونە تۆپ بە هەدەر با بەڵام بوونی پیکی هەر زەڕورە بۆ پێکهاتەی بەرشلۆنە لەم بارودۆخەی ئێستاشا بەڵام لەم یارەیا کاتێ پیکی سەرەکیە کە تۆ دوای چەند چەند مانگ دابڕان تۆی توانێ لە یاریکی ئاوا سەرەکیت یانی سەیری کە توانای تایبەتی دۆزینەوەی توانای تایبەتی مپامپی لەم یارییە کە ڕۆڵی یەکلاکەرەوەی بینی. ڕەفتارکردنی ڤێراتی، تەنانەت ڤێراتی لە پاش هێنانە دەرەوەی لە game ی دووەم کە ئیهێنێتە دەرەوانێ پۆچتینۆ گفتوگۆی تایبەتی لەگەڵا ئەکا. یەعنی دیارە کە ئەمە پلانێکی وای پێیراوە یاخود گفتوگۆیەکی وای لەگەڵا کراوە لە نێوانی game ەکانا درێژەپێدەری ئەو گفتوگۆیەن کاتێک کە یەتە دەرەوە لە یاریەکەدا. واتە من پێم وایە ئەو ئەنجامەی کە هات هیچ شتێکی زۆر ئاسایی بوو، نە ئابڕووبەرانە بوو بۆ بەرشلۆنە نە یەک شت، بارودۆخی یارەکە وای کرد 90 خولەک مامەڵەکردنی پۆچتینۆ بە شێوەیەکی زیرەکانە وای کرد کە پاریس سانجێرمان ئەم سەرکەوتنە گەورەیە بێنێ، لە بەرامبەردا بەرشەلۆنە لەو چەند هەلەی بۆی هەڵکەو نەیتوانی یانی هەلەکان بە بەس باشی بقۆزێتەوە بۆی. ئەگەر پیکی یاری نەکردایە کێ بژاردەی باشتر بوو؟ واتە تۆ پێت وایە گەڕانەوەی نیەتی بەرشلۆنە نیەتی من پێت دەڵێم کەواتە هەر خاڵە لاوازەکە تەنها پیکی یاریکردنی پیکێ نییە خاڵە لاو بەرگریەکەت نا بەکار بەرشلۆنە بەعام هێڵی بەرگری بەرگری هەر یانی تۆ وێرانە سەیریکە بەرشلۆنە ئەگەر بچینەوە ئەگەر سەر با ئەوەی هێڵی بەرگری کێشەکانی وێرانە بۆ بەرشلۆنە منە دیاریکە چۆن یانی زۆر دیۆنگ نا بە زۆرە من قسەکەم چۆن لەسەر بوو کە تۆ ئاماژە بۆ کرد پیکی یاریکردنی بێ هەڵە بوو یانی ئەگەر ئەگەر بچینەوە سەر ئەوە ئەبێ ئێمە بێین ئاوا پۆلێنی بەرشلۆنە بکەین بڵێین بەرشەلۆنە چۆن پێکهاتەیەکە بۆ مەرزە خۆی ئامادە کردووە لە کۆی گشتی بەرشەلۆنە تیپێکە، ئێمە چەند جار ئەمەمان دووبارە کردەوە، بەرشلۆنە تیپێکە لە دروستبوونەوەیایە، وەکو کەرەسەی کامڵ ئەوەی کە ئێستا لەم تیپەیا بوونی هەیە، ئەتوانم بڵێم شتیگنی گۆڵ چییە؟ لیۆنێل مێسییە. لیۆنێل میسییە لەگەڵ دیۆنگا کە توانیوێتی لە چەند مەرکەزێکا ئاستێکی باش پێشکەش بکا. ڕاستە. ما باقی تری بەرشلۆنە. گۆڕانکارین یانی هەر یاریزانە و یاریەک بە پێی توانای خۆی یاری خۆی کردووە بەرشلۆنە تیپێکی یانی سەرەتای وەرزیش هەموومان بەڵام بڕوامان قسەیەک وابووە هەیە بەرشلۆنە محەمەد تیپێکی ئامادە نەبووە بۆ مۆرزە بۆ ڕکابەریکردنی محەمەد نازناوەکە. قسەیەک هەیە با ئەمن لە بڕیار بکەم یانی باسی مێسیەکەین کە ئێستا من پێم وایە ئەگەر مێسی لەم تیپە دابڕی تیپێکی زۆر ئاسایی هاوشێوەی ڤالەنسیا ئەومانە یەتە بەر پێش چاوم من بەرشلۆنە ئەگەر مێسی لەو پێکهاتە لیکەتەوە بەڵام بۆچونێکی تریش هەیە ئەڵێن مێسی لە یاریە گەورەکانە دەرناکەوێ یانی بۆ منە لە یاری پاریس سان جێرمان پێت وایە مێسی ئاستی پێشکەش کرد؟ پێم وایە کاک گۆران بردنەوەی یاری لە یانە پاڵەوانەکانە بە تایبەتی قورسە بە تەنها یاریزانێک بە دەستی بێنێت ڕاستە. ڕاستە لە یارییا میپاپی یەکلایی کەرەوە بەڵام تەنها میپاپی نەبووە کە هۆکاری چوار گۆڵەکە بووە یاریزانەکانی تریش لە هێڵی ناوەند هۆکاری ئەوە بوون کە یاریگا لە بەرشەلۆنە دابخەن بۆیە پێم وابێ بە تەنها یاریزانێک وەکو میسی ناتوانێت باری ڕاستی باری لاری بەرشەلۆنە ڕاست بکاتەوانەیە ئەوەی کە شکستە ڕوبەڕووی بەرشەلۆنە ئەبێتەوانەیە میسی نییە کە لە یاریە گەورەکانە خراپە بەڵکو بەرشەلۆنەیە کە لە دوای شکستی ڕۆما لە دوای شکستی لێڤەرپوڵ لە دوای شکستی بایەر بە تایبەتی بچووک بۆتەوانەیە ئێستا بەرشەلۆنە دەرونی خۆی بەرشەلۆنە خۆی کە ڕوبەڕووی هەر یانێکە بێتەوە تایبەت تۆزێ یانەکە بەهێز بێ خۆی بە بچووکتر لەو یانەیە بینێت بەراورد بە دە وەرزی ڕابردووی بەرشەلۆنە ئەم شتە شتێکی نامۆیە، لە ڕابردووە بەرشەلۆنە ڕووبەڕووی هەر یانەیەک ببوایەتەوانێ خۆی زۆر بە گەورەتر لەو ئەبینی، ڕاستە. بۆیە ئەمە وای کردووە لەناو کامپ نوێیە گۆڵیش پێت تۆمار وانیە ئەکات، ئەمە هەر دوای با ئێمە سەر قسەکە باشە. تەواو کەم، گۆڵیش تۆمار ئەکات لە خولەکی 27 دا کە میسی بە لێدانی سزا، بەڵام ناتوانێت تەحەفوز بەو گۆڵەوە بکات وە یان جۆرێ لە جۆرەکان وا هەر بکات توانای نییە توانای تەحەفوزی نییە ئەو پێوە بکات. game ە ئەو game ە بەو گۆڵە کۆتایی پێ بێنێ بۆ هیچ نەبێ خۆی بگرێتەوانێ، بۆیە ڕاستەخۆ دوای پێنج خولەک میپاپی گۆڵ تۆمار ئەکاتەوانێ و دواتر هێڵی بەرگریەکەی تووشی داڕووخان ئەبێت یاریزانەکان کە سەیری ئەکەی ئومێد لە چاویانا نییە یانی کە پاسیان ئەدەیتێ هەست بە بێزارییەکەی خۆ دزینەوەی تێدایە ئەمە لە ڕابردوودا یاریزانی بەرشەلۆنە کاتی تۆڵ لای پۆسکێس دەبوو چاڤی نێستا خۆیان پیشان ئەیا و لە دوای ئەوەش پیدرۆ و ئەلێکسیس سانچێز ئەمانە کاریانە کرد و ڤیا و ئەم کۆمەڵە یاریزانە زیاتر بۆ شایان بۆ کرد ئێستا کە کاتێک تۆڵ لای پۆسکێسە یاریزانەکانی دیکە خۆیان ئەشارنەوە یانی بەرپرسیارێتی هەڵناگرن بۆیە من پێم وابێت بەرشەلۆنە خۆی بە بچووک ئەبینێ ئاساییە لە دۆخی گۆڕانکاریە تیپ ئاوای لێبێ محەممەد؟ من ئەچمەوە سەر ئەو پرسیارەی کە لە بڕیارە کرد ملەخەسەکەی ئەڵێم من پێم وایە ئەمە قسەیەکە ڕەنگە دوایی تۆزێ بە قورسی بێتەوانێ لای هاندەرانی بەرشلۆنە بەڵام من پێم وایە لە کۆی 90 خولەکی یاری میسی بەردەوام ئەوپەڕی جوودی خۆی ئەکا لە نێو یاریگا یانی ئەوەی لە توانایە پێشکەشی بەرشلۆنە ئەکا ئەو پرسیارەی کە چوویتە لای بڕیار پێم وایە بە میسیشەوە بەرشلۆنە لەم وەرزایە تیپێکی ئاساییە تیپێ نییە کە ڕکابەری نازناوەکان بێ کە ئەمە واقع و تێڕوانینی خۆمە بۆ خودی بەرشەلۆنە. زۆر ئاسایش باش. ئێستا میپاپی ڕاناگیرێ یانی لەو جۆرە یاریانەی کە باسمان لە میپاپی بەس کرد جواب جوابی ئەوم وەرنەگرت ئاساییە تیپ ئێستا پێم وایە کۆمان ئەیەوێ گۆڕانکاری بکا بۆ نمونە یاریکردنی پێدریە یاریکردنی ترینکاوە یاریکردنی کۆمەڵێک یاریزانی لاو ئەمە هەمووی لە چوارچێوەی گۆڕانکاریەکانی کومانایە بەڵام پێت وایە لە ئاست لە یانی بۆ نمونە ئاساییە تیپێک لە ئەوجی گۆڕانکاریە ئەم دۆخە قورسەی لێ بەسەر بێ؟ زۆر ئاساییە بەڵگەشم بۆوە ڕاگەیاندنەکانی کەتەلۆنیا یانی ئێمە مان بینی بەرشلۆنە سیتین کاتێ هاو جێگەی ڤالڤێردی گرتانێ لەگەڵ هەر شکستێکا زەجەیەکی گەورەی لەسەر بوو لەبەروی پێیان وابوو بەرشەلۆنە باشترین تیپی جیانە بەڵام ئێستا بارودۆخەکە جیاوازە لەگەڵ شکستەکانیشا یانی ئەو پەستانە زۆرە لەلایەن ڕاگەیاندنەکانیشەوە ناخرێتە سەر کومان یانی مامەڵەیەکی وەرە دروست سەیری لەگەڵ کە ئا دۆخەکەیا ئەکەن. لەبەروی ڕاستە. ئەزانن یانی واقعی هەموو کەتەلۆنیا لەوە چێ بەس کورد هەنێ هاندەری عونسوڕی ئەبن تێنەگا لەوەی کە بەرشلۆنە ئێستا لە دۆخی دروست بوونەوەیە بەرشلۆنە بۆ بردنەوەی پاڵەوانێتیەکان ئامادە نیە تەنها وا بیر بکەنەوە بەرشلۆنە هەر ڕکابەری پاڵەوانێتیەکان نە بەرشەلۆنە بەڵێ لە دۆخی دروستبوونەوەیە، بەڵگەی قسەکانیشم ئەوەیە کە ڕاگەیاندنەکانی کەتەلۆنیا لەگەڵ شکستەکانی کومانە، سەرەڕای لەدەستدانی جامی سوپەر کە هەلێکی زۆر باش بوو بۆ کومان تا ئەوەی نازناوی سوپەری ئیسپانیا بەدەستبێنێت پێگەی خۆی بەهێز بکا، بەڵام ئەو نازناوەشی لەدەستدا، هێرشە ڕاگەیاندنەکەی وەکو ڕابردوو نەبووە بۆ سەر کۆمان، لەبەرئەوە ئەمە پێمانەڵێ کە تەواوی کەتەلۆنیا لەو باوەڕەیایە کە بەرشەلۆنە لە دۆخی دروستبوونەوەیە، ئەنجامەکانی وەرزی ئەمساڵی بەرشەلۆنە، باسی گۆڕانکاریی سەرۆکایەتی یانەکە ناکەم کە دوایی بێن پێوەردانن، بەڵام کۆی گشتی ئەنجامەکانی ئەم وەرزەی بەرشەلۆنە پێموایە هیچ هەڵسانگاندنێ بۆ کۆمان ناکات تەنها رێکخستنەوەی تیپەکە و ئامادەکردنی بێ بۆ وەرزی داهاتوو. کاک گۆران تا چەند خۆت پێش یانی گەشبینی بەو یاریزانە لاوانەی بەرشەلۆنە کە ئێستا خۆت سەرنجت. خستە کاک سەری. بڕیار بێگومان ئەوەی کە ئەبیندرێ پێدریش یەکە لە یاریزانە زۆر باشەکان کە من چاوەڕێی داهاتوویەکی زۆر گەشی لێ یەکەم بۆ پڕۆژەی داهاتووی کومان و هەمان کات ترینکاوی پرتوگالیش یەکە لە یاریزانە زۆر باشەکانی ئەم تیپە یانی ئەم یاریزانە تەماشا کە بێ تۆپ و بە تۆپەوە یاریزانێکی جوڵاون چالاک لە نێو یاریگایە یانی جوڵەیان وەستانیان لە شوێنی گونجاوە یانی هەستەکەی کومان کاری لەسەر ئەم یاریزانە نەکردووە من بێگومان گەشبینم بەڵام ئەوەی کە ئەمەوێ لەسەر بەرشلۆنە قسەی لەسەر بکەم بە تایبەتی لە تایمی دووەمە کە کومان باسی ئەکا لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە باسی ئەوە کە تایمی دووەم لایەنی جەستەیی بەرامبەر زۆر باشتر بوو لە ئێمە یعنی من هەستەکەم یاریزانانی بەرشلۆنە زۆر ماندوو بوون لە تایمی دووەم. ئەوە بەڵگەی ئەوەیە کە پۆچتینۆ ئیشی لەسەر ئەو خاڵە کردووە. بێگومان. یعنی ئەمە ئەوە بووە. بێگومان یعنی یاریزانانی پاریس لە تایمی دووەمە لە ڕووی ئاستی جەستەییەوە زۆر زۆر باشتر بوون و لەدەستدانی یاری نەکردنی نیمار کاریگەری بۆ کیان باشتر بوو؟ وەڵاهی من پێم وایە نەیمار یەکێکە لە یاریزانە زۆر باشەکان بەڵام نەبوونیشی لەو یارییە و لاری گەڕنەوەشە پێم وایە ئاساییە چونکە بەڕاستی پاریس خاوەنی کۆمەڵێک یاریزانی زۆر باشە ئەگەر نەیماریش نەوێ بۆ نمونە هەرچەنە نەیمار یاریزانێکی تەکتیکیە بەرامبەر بەرشلۆنە تەواوی بەرگریکارانی بەرشلۆنە یاریگای کامپنۆیە ناسی بەڵام من پێم وایە نەبوونیشی کاریگەری لەو یاریە دروست نەکرد چونکە بۆ دروستی نەکرد بەرشلۆنە لە دۆخێکی باشا نییە کاک بڕیار یعنی و من پێشت ئەڵێم کە ئەنجامدانی ڕیمۆنتاداش بێ نیماریش ئەگەر نیماریش یاری نەکا لەو یاریە هەر سەبارەت بە بەرشلۆنە قورسە. ئەگەر بۆی بە کۆی گشتیش یعنی من کۆتاشت لەسەرەوە بڵێم ئەگەر یعنی نەچینە سەر بۆی تەفاسیلی پاریس سەنجەرمان بین من پێم وایە باشترین یانی مامەڵەکردنی ئەو یارییە ئەوەی کە باش وای کرد کە پاریس سانجێرمان ئەو بردنەوەی ئاسان کا توانا و لێهاتوویی مپامپی نەبوو بەڵکو پاریدیس و فێراتی لە هێڵی ناوەند هەروەها لە پێشیانەوە مارکینۆس پلانی مارکینۆس پۆچتینۆ. لە هێڵی مۆیس کینیش بەرگری لە هێرشبردن. بە تایبەتی من بێگومان باسی یاریی ئەم زۆر باشی سیانە کرد. ئەکەم ئەم سیانە ئەکەم کە خطوڕەی بەرشەلۆنەیان بە تەواوی لە یاریەکەیا کپ کردبوو ڕاستە. ئەمە کاتێک کە تۆ ناوەندەکان و بەرگریکارانێ هێزی تیپی ڕکابەرێ بۆ ناهێڵن وا دەکات تۆ مورتاحتر بی ئەمە وای کرد کە مپامپی بەو ڕۆڵە هەستێ و ئەو ڕۆڵە وەرگرێ ئەگینا بینیمان پاریس سەنجەرمان لە دوای ئەو یاریە بە بێنی یانی بۆیە ئەوەم وت یانی باس تۆ باسی نیمارە کرد دوای ئەوە یاری مۆناکۆی کرد لە خولی دۆڕا. فەڕەنسی تووشی شکست هات، بۆ؟ لەبەرئەوەی کۆڤاچ بە هەمان مامەڵەی پۆچتینۆ لەگەڵ هێزی پاریس سانجێرمانا مامەڵەی کرد، یانی بە دوو دەرفەتی زۆر ئاسان توانی دوو دوو هەڵەی پاریس سانجێرمان بۆ خۆی بقۆزێتەوانێ گۆڵ بکا بەوەی کە سەرکەوتن بێنێ. ڕۆڵی نیمار ئەگەر پێم وایە من لەو یارییە نێمار بوونی هەبوایە ڕەنگە بەرشلۆنە بە بارودۆخێکی زۆر خراپترا بڕۆشتایە، بۆ؟ لەبەرئەوەی نیمار خاڵێکی ئەگەر دی. نیمار کارێک دەکات کە یاریزانی تیپی ڕکابەر زۆر بە سەختی ڕووبەڕووی ئەبێتەوانێ لە هەمان کاتیشدا وا دەکات زۆر ماندوویەکات لە هەمان کاتا پێچەوانەکەشی ڕاستە ئەگەر ئەم من پێم کارەی وایە کە نیمار پێچەوانەکەیەتی. ئا نا. پێچەوانەکەشی زانی ڕاستە بۆچی؟ ئەگەر ئەم کارەی کە نیمار ئەیکا ئەگەر ئەم کارەی کە نیمار ئەیکا ئامانجەکەی نەپێکێ ئەوە بە خراپ بەسەر بە پاریس قسەکانی سانجێرمان زانی ئایا چیە دەڕوات. چکمە دوولایەنەیە لەبەرەی ڕێک قسەکانی تۆیە یانی پێمان ئەگەر وایە بۆ نیمار title ی بەرنامەکەش کە پێمان وایە بەرنامەکە بێ بە ڕاشکاوانە قسە بکەین ڕاستە. من ترسم لەوە نییە دوای هاندەران چۆن لەم قسەیە تێگەن بەڵام پێم وایە گەر نیمار یاری بکردایە بەو ئەقڵێتەی کە نیمار من بینیمە لە چەند ساڵی ڕابردووە بەو گرفتانەی کە لەگەڵ بەرشەلۆنە هەیبووە کە ڕووی کردۆتە پاریس سان جێرمان پێم وابێ یارەکەی وا لێ ئەکرد لە نێوان خۆی و بەرشەلۆنەیا بێت و جۆرێک لە توندوتیژی تێبکەوێت کە فاوڵێکی زۆری لێ بگیرێت ئەخ بۆ بەم خۆ شێوەیەش دیمەنەکە و بەڕووبڕوونەوەی بڕیار. نیمار و ئەگە تۆ سەیری لەگەڵ پرسی. بەرشەلۆنە لەم حاڵەتەیا میپاپیش نەیەتوانی بەم جۆرە دەربکەوێت و زۆر باش. هاتریک تۆمار بکات لەو حاڵەتەیا هەم ڕۆڵی میپاپی وەڵامێکی کەمە بۆ وانێ. وەڵامێکی وەڵامێکی سەریحمەوێ بەرشەلۆنە لە ساڵی 2015 براوەی نازناوی چامپیۆنزلیگ بوو. بەڵێ. دواتریش هەر ڕکابەرییا بۆ هاتە چواری، تەنانەت تیپێکی تۆقێنەریش بوو، ئەو شکستانەشی کە بەسەریا و هەموومان دەزانین چۆن ڕووبەڕووی هاتەوانێ. ئەی بەرشەلۆنە بۆ لە نەمانی نیمارا بەم زڕوفە خە گەیشت؟ قسەکەی من جیاواز بوو، وتم لەم یارییەیا نا نا ئەڵێم. باسی نا من سەردەمی باسی تۆ من باسی باسی سەردەمی پاریس سان من جێرمانت باسی کرد. ڕۆڵی نیمار ناکەم لە بەرشەلۆنە کە گەورەترین ڕۆڵی هەبووە لە ئەخر بەرشەلۆنەیا، بڕیار. ڕاستە. بەڵام ئەبێ باسی ڕۆڵی کاتێ نیمار ئەکەم لە پاریس سانجێرمان لە ڕووبەڕووبوونەوەی بەرشەلۆنەیە. ئەخر نی لەبەرئەوەی موشکیلەکە خۆمان لێرە لە ئەومان چی دروست لەو بووە؟ ڕاستیە موشکیلەکە لێرە ئەزانین. بە چی دروست بووە؟ موشکیلەکە لەوەیە ئەو قورسایەی کە پاریس سانجێرمان پەیای کردووە لە بوونی ئیبراهیمۆڤیج و لە بوونی چەندین یاریزانی تر لەم تیپە پاریس سانجێرمان بەم شێوە قورسە نەبووە لە چامپیۆنزلیگ بەڵام لە بوونی نیمارا پاریس سانجێرمان بووە بە ڕەقەمێکی قورسی چامپیۆنزلیگ و وەرزی ڕابردووش گەیشتۆتە یاری کۆتایی چامپیۆنزلیگ. بەس پێم وا لە نییە خۆی لە ئەوە خۆیان. غەدرێکە لە میمپاپی ئەکرێت بەس تەنها نا نا با تەنها غەدرێکە لە نێمار تیاگۆ ناڵێ باس لە سێلڤا نێمار ئەکرێت ناکا باسی کە ئەم وەرزە لە لە کاک نەبوونی برا تیاگۆ سێلڤا هێڵی بەرگری پاریس سانجێرمان زۆر بە ئاسانی کاک بۆ برا ئێستا باسی تۆمار گەورەی ئەکرێت. ئەخ نا خۆ نا ئاڵە تەنها ئەخر ناڵێ تۆ ئەمە تۆ نەیمار کە کردی. تۆ تۆ کە تۆ یانی لە لایەنی هێرشبەری ئێستا هەموو کەس باسی یاری بەرشەلۆنە و پاریس سانجێرمان ئەکا هەموو کەس ناوی مپامپی وەکو ناوی ئەستێرەی یەکەمیە وایە بەڵێ. بەڵام ئەگەر ئێمە شیکردنەوە بکەین. من پێم وایە مپامپی لە دوای پاریدیس و ڤێراتی و مارکینۆس باشترینی یاریەکە بوو. وەکو کاریگەری. ئێمەش لێرە لێرە من 100% لەگەڵتام ئەگەر بچمە سەرەوەی خاڵە بەهێزەکانی پاریس سانجێرمان دیاریکەم 100% لەگەڵتامەوە تا ڕۆڵی تیاگۆ سیلڤا بە یانەی چێڵسیەوە دیارە ڕێژەی گۆڵکردن لەسەر چێڵسی بە بوونی تیاگۆ سیلڤا دیارە. خۆ بەس ئەوە کە تۆ گەیشتۆتە یاری کۆتایی بە تەنها نیمار نیە کە پاریس سانجێرمان یانی ئەڵێم لەگەڵ بوونی نیمارا بارودۆخەکە جیاوازە نیمار بە ڕۆشتنی تیپێکی وێران کرد لە چامپیۆنزلیگا کە قورسایی بۆ من بۆ نەهێشت قسەی بەرشەلۆنە لەگەڵ 100% لەگەڵتام ڕۆشتنیشی بەڵام لەگەڵ ڕۆشتنیشی بۆ پاریس سانجێرمان ئەو تیپەی کرد بە بڕۆ لە چەند ڕەقەمێکی ساڵی قورس. ڕابردوو بڕۆ لە چەند ساڵی ڕابردوو پاریس سانجێرمان کردی پاریس سانجێرمانی کردە ڕەقەمێکی قورسی چامپیۆنزلیگ ئەمە تەنها نییە ئەمە تەنها نییە خۆ من ناتوانم بڵێم نیمار 100% هۆکار بووە ڕاستە ئەی بۆ لە نیمار مبامپیشی بۆ هێنراوە نیمار بەردەوام گرێبەستی هێڵی ناوەندی بۆ کراوە هێڵی بەرگری گرێبەستی بۆ کراوە. با من قسەکە زۆر بە ڕوونی بگات ئەڵێم بۆ یاری بەرشەلۆنە یاری نەکردنی نیمار سوودی پاریس سانجێرمانی تیابووە لەو ڕۆوانێ ئەخە دەی ناتوانانی یەکسەر تو قەرار بەی چونکە تۆ ئەگەر بۆ نمونە لەبەرئەوەی نەمان بینیوە نەمان کە بینی نیمار یانی بۆ یاری نە بکات نەیمار چۆنە کە کاک نەیکات بڕیار چۆنە. بینیومانە لەگەڵ ریال مەدریدا یاری کردووە چەندین دەرفەت هەبوو بۆ خۆ سەلماندنی بەرامبەر ریال مەدرید کاڤانی میپاپی لە چەند وەرزی رابردوودا لە یانە پاڵەوانەکان تۆپی نەداوە مەهارەی کردووە هەردووکیان ڕووەو گۆڵ بڕیار بوون هێڵی لە بەرگری و سەدا هێڵی سەد ناوەندی ریال نزیک مەدرید ئەبوون لە دەکەی بە گۆڵەوانێ هێڵی ناوەند و ئەخر هێڵی نزیک بەرگری بووە لە ئێستای گۆڵ بەرشەلۆنە نزیک بووە لە گۆڵ نا نا یانی ئەڵێم خۆی هێڵی نزیک بووە لەوەی گۆڵ لە لای لە باڵی کارڤاخاڵەوە تەنها تۆپەکەی بیە ئەو بە باڵی بەراوردکاری ئەڵێم هێڵی بەرگری ئەو کاتی ڕیاڵ مەدرید لەگەڵ هێڵی ناوەندی ڕیاڵ مەدرید نا بەراورد دەکرێ بە بەراورد هێڵی ناکرێ. بەرگری و هێڵی بەراورد ناوەندی ئێستای ناکرێت بەرشلۆنە؟ بەڵام سەردەمەکە جیاوازە یانی تۆ ئێستەش دۆخی ئێستای بەرگری ڕیاڵ مەدرید جوانی بۆیە من پێم وابێت لەم یارییە یانی با دوور نەکەوم بەس ئەم یارییە ئەڵێم ئەگەنا من پێم وانیە ئەخر تۆ نەمان نیما لە بینیوە پاریس یاریەکە. دەرکەی ئەخر سەیری کە من یارەکە پێم کرا وایە یانی ئەگەر یارەکە یانی کرا بۆ بەبێ نمونە ئەگەر نیمار یاری گەڕانەوە پاریس نەیمار یاری سانجێرمان کا یارێکی دەستە جەمعی ئەگەر کردووە یاری گەڕانەوە نەیمار یاری کا پاریس زۆر بەهێزترە لە پەیامەکەم بەرامبەر یاری گەیشت گەڕانەوە پەیامەکەم یاری گەیشت گەڕانەوە لە سای 80 پاریس سانجێرمان گەشتە قۆناغی داهاتوو. بەس من ئاخر پێم وایە ئێمە نی- بۆ نیمار لە سای 80 من قۆناغی پێم وایە بڕیوە. نیمار یاری کردایە ڕەنگە هەشت و دووەکە خراپتر دووبارە بوایەت. من پێم وایە پێچەوانەش زۆر بوو. لەسەر ئەو قسەمان کرد با بچینە سەر لە لە شکستەکانەوە دەست پێ ئەکەین با بچینە سەر شکستی یۆڤانتۆس بەرامبەر بە یانەی پۆرتۆ بڕیار با لە خۆتەوانێ. زۆر باشە لە زۆر خۆمەوە دەست پێ قسە کە. یوڤی کردو بام کەرتان لە خۆتەوە بێت کاک گۆران یۆڤانتۆس یانی بەرامبەر پۆرتۆ بۆ شکستی هێنا؟ کاک بڕیار من پێم وایە یەکەم زۆر حساب نەکردنی یۆڤانتۆس بۆ پۆرتۆ یعنی بە کەم سیرکردنی لە چاو گەورەی و شکۆی یۆڤانتۆسە ناوی یۆڤانتۆس ئەمە یەکێکە لە هۆکارەکان دووەم من پێم وایە ئەم شکستە لە نێو یاریگای پرتوگال و لە نێو لە نێو خاکی خۆیان پۆرتۆ شکستێکی یعنی زۆر ئاڵێ چاوەڕواننەکراو بنەوە بۆ یانەی یۆڤانتۆس چونکە بەڕاستی یۆڤانتۆس لەم وەرزەیە محەممەد ئەگەر سەرنج بدەی ئاستی وەک پێویست نییە لە خولی ئیتاڵیش یعنی ئاستی تا ڕادەیەک لە یاریەک بۆ یاریەکتر هاوسەنگی لەدەست ئەدا و پێرلۆش پێم وایە ئەبێ بێ کاتی بدەیتێ یا ڕاهێنەر تازەیە و چۆن کومان بۆ بەرشلۆنە تازەیە پێم وایە پێرلۆش لە ئەوجی سەپاندنی شێوازی خۆیەتی بەسەر یانەی یانەی یۆڤانتۆسە بۆیە من پێم وایە شکستی یۆڤانتۆس بەرامبەر بە پۆرتۆ لەو یاریە شکستێکی یعنی شکستێکی چاوەڕوان نەکراو نەبووە پۆرتۆ زۆر باش یاری کرد پۆرتۆیەکی زۆر کاریگەرمان بینی پۆرتۆیەکی دەستە جەمعیمان بینی یعنی زۆر تام و چێژێ بەخشی لاکانی پۆرتۆ زۆر بەهێز بوون یعنی لە تۆی بەرزا پۆرتۆ زۆر زۆر مسەیتەر بوو یعنی زۆر باش بوو ئەمانە هەمووی هۆکار بوون بۆ بەڕێی من بۆ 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 شکستی یانەی یۆڤانتۆس و بە گشتیش پێم وایە چاوەڕواننەکراوە بوو شکستی یۆڤانتۆس چونکە یۆڤانتۆس لە وەرزی ئەمساڵ لە چامپیۆنزلیگ و لە لە خولی ئیتاڵیش ئاستی وەک پێویست نییە تا ئێستا. سەرنجی تۆ. گۆران بمبورە تەبعەن ئەبێ بمبوری کە من بەم شێوەی ڵێم بەڵام من 100% لەگەڵ مەقتەعی یەکەمی تۆ بە پێچەوانەوەی ڵێم حساب زۆرکردنی یۆڤانتۆس بۆ پۆرتۆ وای کرد کە یۆڤانتۆس ڕووبەڕووی ئەم شێوە بێ لەبەرئەوەی من ئەو بۆ؟ 90 خولەکەی یوڤیم سەیر کرد ئێستا تێدەگەیەنم یاری پێکردنی کیلینی لە یاری یۆڤانتۆسا واتای ئەوەیە یۆڤانتۆس حساب بۆ تیپی ڕکابەرەکا کە لایەنی هێرشبەری بەهێز بێ کیلینی بەتوانا بێ لە ڕووبەڕووبوونەوەی حاڵەتی هێرشبەرییا. بەڵام کلینی ماوەیەکی کەمە لە پێکان گەڕاوەتەوە. پێ دەڵێم کە کاتێ کیلینی وجودێ بێ لە یوڤیا ئەمە بۆ ئەوەیە پێرلۆ و یۆڤانتۆس درک بەوە ئەکەن کە هێرشبەرانی تیپی بەرامبەر رکابەریان هەیە پێیان وایە کیلینی لایەنە بەرگرییەکەی بەهێزترە و ئەتوانێت بە باشتر رووبەڕووی ئەم تیپە ببێتەوە. یەکێک لە هۆکارە سەرەکیەکان ئەوە بوو کە یوڤی یانی یوڤی هیچ یاریی نەکرد لەو یاریە هیچ پلانێکی یاریکردنی یوڤی لەو یاریە بوونی نەبوو یانی سێ تۆپ ئاڵوگۆڕکردن لە نێوان یاریزانانی یۆڤانتۆسا بوونی نەبوو. سێ جار نە کریستیانۆ ڕۆناڵدۆ نە یاری نە کۆلۆسۆڤسکی نە بێنتانکۆر نە چیز یەعنی هیچیان لە مەرکەزی خۆیان یاریان ناکرد لە تۆپ ئاڵوگۆڕیا باوەڕکە تۆپ وەردەگیرا کیلینی کاتێک یانی هیچ یاریزانێ مەرکەزی خۆی وەرناگرت بۆ 100% کەم ئەزموونی بوو یانی یانی یاریزانەکانی ئێستا یۆڤانتۆس زۆر کەم ئەزموون بۆ چامپیۆنز زیاد لە پێویست زیاد لە پێویست ڕێزی پۆرتۆیان گرت لەم یاریە وە پێرلۆ هەڵەی کرد لە دانانی پێکهاتەی سەرەکیا کە ئەوەش وای کرد کە ئەوەش وای کرد کیلینی بوونی کیلینی لە یاریگایە کە وای کرد بە تەنها دوو ڕاکردنی ماریگا کیلینی لە یارییا نەما یەعنی توانای نەما لەبەرەوەی کیلینی تەمەنی هەڵکشاوە ناتوانێت ڕووبەڕووی ئەو هێرشبەرە بەهێزانە بێتوانێت کە بتوانن یعنی بەم شێوە بن یعنی تۆ سەیری کە یۆڤانتۆس ئێستش تۆپ لە دواوە یاری پێکا گۆڵی یەکەم هەڵەیە هەڵەیەکە کە لە بەینی بەرگریکار و گۆڵچیا هەڵەکە ڕوو دەدا. ڕاستە. ئێ ئەمە بۆ تیپێک دەبێت کە تۆ ئەم بەرگریکارەی کە لە ناوەیە مواسەفاتێکی هەبێ بتوانێت توانای بڕینی یاریزانێکی هەبێ و تۆپەکە بە لێزانانە ئاڵوگۆڕ بکا لە بەینی بەرگریکارەکانی ترا و لە هەمان کاتدا بتوانێ بژاردەی تۆپی بۆ بەرز. خستنە پێشەوە هەبێ. بەڵام من لە ئێوە پرسم ئایا کیلینیە مواسەفاتی تیایە؟ نا کلینی لە تۆپی بەرزا مواسەفاتی باش نییە. کلینی هیچ مواسەفاتێکی تۆپ لە ئاڵوگۆڕکاری ئاڕاستەکردنی تۆپی بەرزا نەک لە ڕووبەڕووبوونەوەی تۆپی بەرزا. لە نەک ڕووبەڕووبوونەوە من باسی ڕووبەڕووبوونەوە ناکەم لە باسی تۆپکردنەوەی ڕزگارکردنی گۆڵچییەکەم. تۆپەکانی بەرگری بە بەرزی بۆ پێشەوە باش باسی نییە. تۆپکردنەوەی گۆڵچییەکەم کاتێ تۆپ گۆڵچی تۆپە دەکاتەوە ئەبێ بەرگریکارێکت هەبێ مەهارەیەکی هەبێ توانای هەبێ لە هێرشبەرێ دەرجێ توانای هەبێ تۆپێکی جوان بدا بە ئاڵوگۆڕکا لە نێوان بەرگریکارەکانا گۆڵی یەکەم یۆڤانتۆس بەم هەڵەیە تۆمارەکرێ. ڕاستە. لە هەمان کاتا بە دوو ڕاکردنی ماریگا من پێ دەڵێم کیلینی game ی یەکەم داوای تەبدیلی کرد کاتێ چووشە دەرەوانێ یانی بڕۆ سەیری کە ڕاستە دو یارەکە باس لەوە کەن پێکانێکی هەبوو کرژ بوونی هەبووە بەڵام کرژ بوون چییە کرژ بوون ئەوەیە ماندووبوونێکی زیاد لە پێویستی کرد لەو چەند خولەکەی کە یاری کرد ماسولکەکانی وەکو جاران بەهێز یانی نییە بگرژە بێسە. ئەمە ئاخر من باسی ئەو خاڵە ئەکەم ئەخ یاری قەی ناکە تۆ پێکردنی کیلینی باشە هۆکار بوو بۆی تۆ کە باسی ئەوەکەی حسابێکی تۆ تا یعنی کاک محەممەد بتەوێ و نەتەوێت تۆ لە قۆناغی شازدەیای ڕوبەڕوو یانی و پۆرتۆ بوویتەوە کە ئەزمموی زۆرە لە چمپیۆنزلیگ ئەزمونێکی باشی هەیە بەڵام یعنی خۆ هەرەبێ بە باشترین یاریزانەکانی تیپەکە دیاری بکەی ئەخی کیلینی باشترین نییە. ئەخە ئێستا لە کیلینی کیلینی کێ بۆ باشتر هەیە نا لە یاڵی بۆ ئەم دواوە دۆخەی یۆڤانتۆس؟ ئێستا منیش پێم وابێ یاریکردنی کلینی قورسە. کێ لە جیاتی کلینی کلینی یاریزانە یاریزانە ئەزانی بەڵام چۆن لە کێ ئەزانی پێویستی چۆن بەوەیە کێ لە کلینی ئەزموونی با زیاتر من لە پێت یاڵی بڵێم بەرگری لە ئەزانی چامپیۆنز چۆن لیگ ئیسفادە لە کێ کیلینی ئەکرێ بۆنۆچی ئەز ئەزانی چۆن ئیسفادە بۆنۆچی سەقاتی کیلینی باشترە ئەزموونیشی زیاترە لە ئەز چامپیۆنز لیگ ئەزموونیشی زۆر باشە یانی بۆ ڕاستە بۆنوچی کۆمەڵێ ئەخطائی زۆر فەردی فەزیحی هەیە هەیە کە بێگومان. یەعنی بەداخەوە من ئەمە ئەڵێم کە قەت چاوەڕێی ئەوە ناکرێت لە بۆنوچی لەبەرئەوەی بۆنوچی من بەرگریکارێکە لە باریەوە متابەعەیەکەم کاتێک کە لە یانەی باری یاری کردووە یەکێکە لەو بەرگریکارانەی کە من پێم وایە سەرکەوتووترین بەرگریکارە یەعنی تەنانەت مۆرینۆش خۆی لە وەسفیا ئەڵێ ئەمانە ئەبێ شێوازی بەرگریکردنی کیلینی و بونوچی ئەبێ لە زانکۆی ئۆکسفۆردا بخوێنرێ یەعنی ئەو مامەڵەی کە ئەم دوانەی کەن لە یاریە. دوای یاریەکەی مانچستەر ئەو قسەی کرد. پێ دەڵێم یەعنی ئەم شێوازێکی زۆر زۆر تایبەتیان هەیە بەڵام کیلینی تەمەنی هەڵکشاوە بۆمە نابێ کیلینی بۆ وابێ کاتێ تۆ گۆڵێکت لە پۆرتۆ تۆمار کردووە خولەکی 70 بیخەرە ناوەوانێ ڕۆڵێکت بۆ ئەگێڕێ کە هەمووان شانازی پێوە بکەن بە باشترین شێوە ڕۆڵ دەگێڕێ بەڵام تۆ ئێستا کیلینیەکی 38 ساڵ 37 ساڵێنی لەگەڵ بەرگریکارێک لەگەڵ هێرشبەرێکە یاری پێیەکەی کە ماریگا لە ڕاکردنا یەکێکە لە هەرە خێراترین بەڵێ یاریزانەکان. بێگومان محەمەد تارمی یاری ئەمەوێ پێکردووە یەعنی بە بچووکترین هەل یەعنی شێوەی ئینزاگیانە بچووکترین هەل دەخاتە گۆڵەوانێ بۆ لەبەری دایم پەستانەکە ئەم هێرشبەرە زۆر باش ئەمە دەست چییە خۆش. کە ئەمە یۆڤانتۆسی بە هەڵەیا برد و پێرلۆش لە دانانی پێگاتەکە و سەرەتای یاریکردنی بەرامبەر پۆرتۆ هەڵەی کرد لەبەرەوەی باش خوێندنەوەیەکی ئەمە زۆر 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 پلانی یانی زۆر جیاواز بوو کاک محەمەد ئاماژەی بۆ کرد لەم یارییە پیرلۆ لە هێڵی بەرگرییەوانەیە هێرشەکانی دروست دەکرد بەڵام سەرەتای وەرز وا نەبوو یانی پیرلۆ بە باوەڕ کە بە سێ هێرشی من خێرا من یانی بە تە بە یانی چەند سێ پاسێکی خێرا سێ گەشتە گۆڕانکاری تۆپی جوان لە نێوان یۆڤانتۆسا ڕووی نایەوە لەو لەو یارییە. من یارییە پێم خە وابێ بێ ئەمەیان بەشێکی گرتوو بۆ کەم ئەزموونی یانی سەرنجمەیە تەمەرکوزی یاریزان چێزار لە نەبوو بە هیچ باڵەکەوە ڕای شێوەیەک. ئەکرد هێشتا دوو هێرشبەرەکەی تری پێ نەگەشت و ئەم ڕای ئەکرد بۆ هێرشەکە هێشتا دوو هێرشبەرەکە زۆر لە دوایەوە بوون ئەمە ئەمە حاڵەتێ هێڵی ناوەندی یوڤیش یانی لەو لەو ئاستەیان نین بۆ ئێستا بتوانن لەم یاری هەر لەم هیچ لەم یاریانە یاریزانێکی کە تیپی یۆڤانتۆس بەرامبەر ڕێکخراوە با بەراوردی نەکەن بە یاری بەرشۆنەی یۆڤانتۆ لەبەری لە یاری بەرشۆنە بەرشۆنە هاتە پێشوانێ بەس ئەم یاریە پۆرتۆ زۆر ڕێکخراو یاری کرد هەم بەدەستە بێگومان جەمعی بەرگریە کرد ڕاست هەم لە هێرشەکانیشا زۆر خێرا بوو کاک محمد ئاماژەی پێکرد یەک خاڵ کەمی ئاماژەی پێکەم کوادرادۆ بوو کە لەو یاریە غیاب و پێکان و یاری نەکرد زۆر گرنگە بۆ بۆ ئێستا یۆڤانتۆس میلۆش پیرلۆ میلۆش ئارسەر میلۆش بوونی ئارسەر زۆر میلۆش یانی زۆر ئەویش پێوە لە دیارە. یۆڤانتۆسدا ڕۆڵی بەڵام. کوادراتۆ نیوەی پلانی پیرلۆی لەسەر ئەو بەند کراوە بۆ پێی کە لە باڵەکان و بەشداری هێرشبەریەکە چەند جاری جەمە قسەمان لەسەر کردووە بێت بە هێرشبەری چوارەم و و لە بەرگریکردنەکەشا لە دانێلۆ باشترە لە هێرشبردنەکەشا بێتە هێرشبەری چوارەم هاوکارێکی زۆر باشەکە و لە ئۆڤەرەکانیشا کریستیانۆ مۆراتەوانە سوودیان زۆر لێ بینیوە باشە یەک پرسیار بۆیە پێم وابێ کوادراتۆ کاری نەکرد نەخسێکی زۆر بوو ساندرۆ لە ئێستایا تەواو یاریزانێکە لە دەرەوەی کەش و لە دەرەوەی ئاستی خۆیەتی تەواو یاریزانێکە مردووە مەگەر بە موعجیزە پیرلۆ بتوانێت ئەم یاریزانە دروست بکاتەوانێ. گۆڵ تۆمارکردنی پۆرتۆ لە سەرەتای تایمی یەکەم لە سەرەتای تایمی دووەمیش لە سەرەتای تایمی دووەم ئەمە پلانی ڕاهێنەرە یاخود ئەمە خراپی یۆڤانتۆسە یانی تۆ سەیری کە لە سەرەتای تایمی یەکەم لە خولەکی سێ پێم وایە گۆڵەکە لە خولەکی 48 گۆڵی دووەم زۆر جوان پێکاو گۆرە ئەمە ئەو خاڵە بوو کە من باسم کرد کە حسابی زیاد لە پێویستیان بۆ پۆرتۆ کرد تەنانەت نەیانەزانی چیەکەن لە ساحەیە ئەمە ئەسەلمێنێ بۆی کە تۆ سەرەتای یاری کەویتە هەڵەوە. ئەمە زەفەر بردنی تیپی پۆرتۆ نیە. نا تۆ بە هەڵە گۆڵە یاونەتێ. بەڵام کاتێ تۆ تیپی گەر بەرامبەر بە تەکتیک بەس گۆڵ گۆڵی لێکا ئەگەر یەکەم باسی هەڵە گۆڵی ئەکەی یەکەم لیڤەر ئیشی یۆڤانتۆسی زۆر ئەرکی یۆڤانتۆسی زۆر قورس کرد بەڵێ بێگومان. هەڵەیەکی ئەوەی تاکەسی بێنتاکۆر ئێ بوو ئێ تۆ یانی ڕاستە. تەواو ئەنجامەکەی بۆ بۆ پۆرتۆی ئاسان تەواو. کرد. نا لێرەشا جارێکی تر ناکەوێتەوە بڵێین ئەمە کەم حساب کردنە بۆ یاریزانانی و کە بۆ نمونە بەم شێوەیە هەڵاکا بەرامبەر تیپی ئاخر بەرامبەر. شڵەژ گۆران. شڵەژان بۆ کەم نمونە. حساب ئاخر دەی تۆ کە تۆ کە کەم حساب بۆ بەرامبەرەکە بکەی ناشڵەژێی. کە تۆ من ئێسە بۆ نمونە ئەگەر من لە ساحەیا خۆ هە خۆمان یاریمان کردوە ئەگەر من حساب بۆ تیپێ رکابەر نەکەم بەو پەڕی تۆپەکە یەنم جارێ لە ناوەڕاستی جوانە. ساحە عەرزی خۆم ئەکەم سەیتەرەیەکی زۆر بە تۆپەکە ئەکەم فەن ئەکەم ئەنواعی شت ستایل ئەکەم ئەچمە ناو یاریگاوە کاتێ یاری دەست پێکا تۆپەکە ئەگرم مراوەغە ئەکەم تەرتیبات ئەکەم ئەمە کاتێکە کە من حساب بۆ تیپی رکابەر نەکەم بەڵام کاتێک کە حسابی زۆر بۆ ئەکەم و ئینە تۆپەکەم لە قاچایە قاچمە لەرزێ یانی دەست چەندین خۆش. حاڵەت ئەم من حاڵەتانە قەناعەتم بە ڕوویاوە. قسەکانی تۆ کرد تەواو. زۆر باش یاری ئەتلەتیکۆ مەدرید چێڵسی کاک محەممەد دێمە لای تۆ چێڵسی لەسەر دەستی تۆخێل ژیاوەتەوە لە دوای فرانک لامپاردەوە بەرامبەر بە ئەتلەتیکۆ مەدرید بە گۆڵێکی جیرۆ کە گۆڵێکی زۆر جوان بوو من هەمیشە وتم ئەم یاریزانە لە یاریە گەورەکانی شەهر گەورەیە یعنی یاریزانێکی گۆڵکەرە لە مۆندیالیشا ڕۆڵی گەوری هەبوو لە پێم هەڵبژاردەی وایە فەڕەنسا. تەکتیکی ترین هێرشبەری جیهانە ئا. لە پێش فێرمینۆشەوە. بنزیمەش کێ کە هاوشانی لە وەک تەکتیک. هیچ کەس وەکو جیرۆد وەک جیرۆ منیش زۆر بە لەبەرئەوەی تەکتیکی جیرۆد بینم. لەبەرئەوەی جیرۆد لایەنی تۆپ کۆنترۆڵکردنی زۆر باشە یانی پێشتر درۆگبا بەو شێوەیە بوو یانی کەمن ئەو یاریزانانەی کە ئەو توانایان هەبێ تۆپ کۆنترۆڵ کردنیان زۆر باش بوو بۆ یاری بۆ تیپ بکەنەوە و بچوکترین هەل بقۆزنەوە بۆ گۆڵ تۆمار ئەوە کردن یان یەکێکە پێم لەوانە. وایە ژیرۆت یانی سەیری کە ئێستا دیشامپ تا ئێستاش پشتی تەواو بە جیرۆ لە دەپرسێ مۆندیال گەورەترین لە پاڵەوانێتی کاتێکا سەرکردایەتی یاریزانی فەرەنسایان سەرەکی کرد. نەبووە لە تیپەکەیا یانی لە ئارسیناڵا جێگەی نەبووە جێگەی وانێ. نەبوو. باشە شکستی ئەتلەتیکۆ بەرامبەر بە چێڵسی لە یاریگەی خۆی بۆچی ئەگەڕێیتەوە؟ من حەزەکەم با سەرەتا بڕیار وەڵام باتەوانێ لەبەرئەوەی من زۆرم یانی پێشتریش پێش وەرزیش لەسەر سیمیۆنی و لەسەر ئەتلەتیکۆمە قسەم باش کرد فەرموو بڕیار. با قسەکانی بڕیار ببیستم دوایەوە منیش قسەی خۆم ئەکەم. من پێم وابێت سیمۆنی کە پێکهاتەکەی تۆخێلی بینیبوو ترسێکی زۆری لێ نیشتبوو بەو پێیەی کە دوو یاریزانی لە باڵەکان دانابوو ئۆدۆ و ئەلۆنسۆ ئەم دوو یاریزانە ڕۆڵێکی زۆریان هەیە لە هێرشبردنە لە تەنیشت ئەمانیشە ماونت و ڤێرنەریش هەبووە. بە هەمان شێوە مانیش لە باڵەکان وەک هێرشبەر و بە تایبەتی ڤێرنەر وەک هێرشبەری دووەم یاری کردووە. لە پێش ئەمانیشەوە جیرۆد هەبووە. واتە شێوازی یاریکردنی و پێکهاتە و دانانی داڕشتەکەی تۆخێل هێرشبەرێکی باشی پێوە دیار بووە. ڕاستە. ئەمە وای کرد سیمۆنی بترسێت. جێم یەکەم سیمۆنی کارێکی زۆری لەسەر هێڵی بەرگری کرد. ئاساییە سیمۆنی بەرامبەر لیڤانتیش یاری کار بۆ هەموو بەرگری کات یاریەکە، هەر وایە، وایە. بەرامبەر ئۆساسۆناش یاری کە بەڵام وایە ئایا بەرامبەر ڕیاڵ و بایەریش یاری کە هەر وا یاریەکات ئەمە شێوازی یاریکردنی خۆیەتی. بەڵام ئێمە بینیومانە لە هەندێک لەم یاریانەدا کە سیمۆنی جێمی یەکەم بۆ بەرگری یاریەکات ئامانجی خۆی پێکی بۆی کە تیپی بەرامبەر تووشی نائومێدیەکات جێمی دوم کار لەسەر خاڵی لاوازی بەرامبەرەکەی کات و بە هێرش هەڵگەڕاوە بە یان زۆر جار بینیمان بۆی لە ناکاوە کۆنترۆڵی تۆپ ئەکات بە شێوەیەکی زۆر سەرسوڕێن کە لە جێم یەکەم شتیوامان نەبینیوە گۆڵ تۆمارەکات بە پێچەوانەوانێ جێمی دۆم کە بەشداریان کرد ئەتلەتیکۆ مەدرید بە هەمان پلان بەرگریان کردەوانێ لە نیوە یاریگای خۆیانە پاشەکشەی زیاتریان کرد ئەمە وای کرد یعنی یاریزانەکانی ئەتلەتیکۆ مەدریدیش تەواو نائومێد بوون لەوەی کاتێک کە تۆ لە یاریگەی خۆت یارییەکەی بە یاریگای خۆی حسێبە یعنی چەندە پێم لە وایە دەرەوەی بە یەکسانبوون یاریگای ڕازی بوو بۆی ڤایرەسی کۆرۆنا و یاساکانی بێگومان ئەوەی کە ئەقینە هەر کرابوو لە بە دەرەوەی بە ئیسپانیا یاریگەی بوو بەڵام خۆتە. بە یاریگای خۆی هەژمارە دواجار کرێت. هەژمارە کرێت خۆشێ چوو. ئا، لە لە یاریگای خۆشێ چووە لە 20 خولەکی سەرەتای گێمی دووەمیشا سیمۆنی هەر بە بەرگری یاری کرد. تەنانەت گۆڵەکەشی لەسەر تۆمار کرا بۆ بەرگری یاری کرد بۆ ئەمە وای کرد تەواو یانی یاریزانەکانی ئەتلەتیکۆ مەدریدیش نائومێد بوون لەوەی کە بگەنە گۆڵ ئێمە بینیم لە یاریەکەدا یەک هەجمەی یەک دەرفەتی وامان نەبینیوە کە وەڵا مەترسی دەرفەتێک لەسەر بۆ سوارێز دروست چێڵسی بوو دروست بکات بۆیە بەڵام من پێم وابێت سیمۆنی خۆی لاکانەوە. هۆکارە بۆ ئەوەی ئەو شکستە قورسە بەڕاستی شکستێکی قورسە بۆ سیمۆنی باش. لە یاریگای خۆیاو کە پێشەنگی خولی ئیسپانییە و لە ئێستاشدا هێرشبەرانی یانی هێرشبەرای کارای پێیە هێرشبەرێکی وەک سوارێزی پێ کە ئەزموونێکی باشی هەیە گۆڵکارە جواو فلێکسی هەیە کە لە هێرشە هەڵگەڕاوەکانە بەڵام من پێم وابێت سیمۆنی هۆکارە و دواتریش و تۆخێل کاریگەری بەسەر چێڵسییەوە هەیە، ئومێدێکی زیاتری بە یاریزانەکان بەخشیوە، ئەمە ئاساییشە هەر یانەیەک کە راهێنەر ئەگۆڕێت سەرەتاکەی بەم شێوەی تۆخێل ئەبێت، بەڵام تۆخێل لەگەڵ ئەوەی کە ئەزموونی هەیە لەگەڵ پاریس سانجێرمان لەگەڵ دۆرتمۆند و توانیویشێتی ڤێرنەر شوێنی ڤێرنەر بگۆڕێت سوودی لە شێوازی یاریکردنی ڤێرنەر ئێستا ئەبینێت تا ڕادەیەک و لە هەمان کاتیشەوە لە باڵەکانەوانەیە ئەو مەترسیانەی دروست کردبوو. یانی ئەبێت چێڵسی هەر ئەوە بکا کاک محەمەد یانی من ئەو دواتر بە شێوازێک تر بانی چێڵسی ئێمە لە سەرەتای پریمەرلیگیشەوە چاوەڕێمان لێ کرد ڕکابەرێکی زۆر باشی پریمەرلیگ بێ بە بوونی ئەو هەموو گرێبەستێکی ئەنجامی دا ئێمە بەرنامەیەکی تەواومان لەسەر ئەوانە کرد یعنی چێڵسی ئەبوو یعنی لە پریمەرلیگیش سا ڕکابەرێکی بەهێز بێ یعنی ئەگەر ڕاهێنەرێکی ئەزمونداری هەبوایە چونکە بەڕاستی پێ شەش یاریزانی کای هاڤێرتز ئەوە ڤێرنەر ئەوە حەکیم زیاش چەندین یاریزانی هێنا ریزەکانی ئەو کە هەموو یاریزانی نەجم و ئەستێرە بوون لە تیپەکانی خۆیانە یعنی ئەبوو یۆڤ چێڵسیەک بەم شێوازەی ئێستا ببینین کە بۆ نە لە ماوەی پێ شەش یاری ڕابردووە توجاری هیچ شکستێک نەهات و بەرامبەر بە ساوسامتۆن تەعادول بوو. محەمەد تا کەی یانی سیمۆنی بەم شێوازە یاری بکا بیەوێ بە تۆمارکردنی گۆڵێک قەناعەت کا و بەم شێوەیە پێت وایە چامپیۆنزلیگ برێتەوە بە شێوازی بەرگری و بەم شێوە ترسەی زۆرەی لە تیپی بەرامبەر هەیەتی؟ سەرەتای وەرزیش لەسەر سیمۆنی هەمان قسەم کرد لە ئامانجی ئەتلەتیکۆ مەدرید من تێناگەم یانی تۆ یاریزان بۆ دێنیتە تیپەکەوە، یاریزانێکی وەکو سوارێز هاتۆتە تیپەکەوە، لە رابردوو باشترین گرێبەستەکانی کردووە، کاراسکۆ هێناوەتەوانێ کە پێوایە لە لایەنی هێرشبەرییەوە سوودێکی زۆرێ پێگەیەنێ، لۆرێنتی لە ریاڵ مەدریدەوە هێناوە، پارێزگاری و لە ئەستێرە باشەکانی خۆتێ کردووە لە چەند ساڵی رابردووە، یانی ئەتلەتیکۆ مەدرید بەو شێوەیە یاریزانە بەتواناکانی خۆی لەدەست نەداوە، گرێبەستی گریزمانێ لەدەستداوە، جواو فلێکسێ هێناوە کە ئێستا سەدقاتی گریزمان پێشکەشی تیپەکەتەکە. بەڵام بە داخەوە من ئێستەش ئەیڵێم سیمیۆنی لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید بەسەر چووە، کۆتایی هاتووە، یاریزانانی ئەتلەتیکۆ مەدرید بێزار بوون لە پلانی یاریکردنی سیمیۆنی، یاریزانانی ئەتلەتیکۆ مەدرید خاوەنی مەهارەن، یانی خاوەنی توانای تایبەتن، پێویستیان بە ڕاهێنەرێکە ئەم توانا تایبەتیان بۆ بە دەست بخا، یانی بڕیار ئاماژەی بە شتێیا وتی تۆخێڵ ئەزموونی هەیە لەوەی کە شوێنی ڤێرنەری گۆڕیوە و ئێستا توانێ باشتر سوود لە ڤێرنەر وەربگرێ. باوەڕ بکە هەچ ڕاهێنەرێکی تر ئێستا جواو فلێکسی لەبەر دەما بێ لەبەر دەستا بێ توانێ بە باشتر سوودی لێ وەرگرێ ڕاست. ئەتوانێ سوارێز بە باشتر سوودی لێ وەرگرێ ڕاستە سوارێز تۆماس زۆربەی لیمار. گۆڵەکان ئەکا یانی گۆڵ لێمار باشترین یاریزانی مۆناکۆ بووە باوەڕ بکە بێگومان یانی نا نا. هەرچی ئەسیست و گۆڵەکانی مۆناکۆ بوو لێماری لە پشت بوو بێگومان لێمار وایە. ئێستا یاریزانێکی مردووە تریپێر باشترین بەرگریکاری تۆتنهام بووە لە ڕۆڵە هێرشبەرەکانە لە تۆتناما تەنانەت گۆڵکار بوو گۆڵکار. ڕاستە. یەعنی ئێستا هیچی نەماوە هیچ مواسەفاتێکی نەماوە کە بتوانێ جێبەجێی بکا. یانی من پێ دەڵێم سیمۆنی ناتوانێت سوود لە توانا و تاقەی تاکەکەسی یاریزانەکانی وەربگرێ بە حوکمی ئەو پلانە چەق بەستووە بەرگریی کە ڕێک بەکارێنێ تەواو. کە پێم وایە بە دیوێکی هەڵە بەکارێنێ. زۆر تەبیعیە ڕاهێنەرێکم تەکتیکم شێوازم پلانی بەرگریە و بۆ شێوەی پاڵەوانێتی بەدەست بێنم. مۆندیال بەڵام دیشان بەو شێوەیە بردی بە بەڵام ئەکرێ ئەکرێ بۆ نموونە ئەم پلانە بەرگریە شمولی جواو فلێکس نەکا. ڕاستە. من بتوانم توانای جواو فلێکس بە شێوەیەکی تر بەکار بێنم. من بتوانم توانای سوارێز بە شێوەیەکی تر بەکار بێنم. کاراسکۆ بە شێوەیەکی تر بەکار بێنم. یەعنی کۆمەڵێ ئەستێرەی باشی لە هێڵی پێشەوە لەبەر دەمایە کە سیمۆنی ئەتوانێ بە باشترین شێوە سوودیان لێ بینێ بەڵام ئەو لەوانیش داوای بەرگری ئەکات. ئێستا زۆر کەس بە مۆرینۆ ئەڵێ ئەڵێ پلانی بەرگری جێبەجێ کا بەم شێوەیە. بەڵام مۆرینۆ کۆمەڵە یاریزانی هەیە هەر پلانی بەرگری بۆ جێبەجێ ناکەن لە نمونە سۆن کاکە هاریکین خەسڵەتی وا لێ کردووە ئێستا هاریکین وەکو ئیرتیکازیش ئیسفادەی لێکا وەکو بێگومان ناوەندیش وایە. ئیسفادەی لێکا بەڵام بەکارێنێ بەو لایەنەی کە خۆی ئەیەوێ بەڵام هەر یاریزانێکی هەیە کە بتوانێت لە ڕووی هێرشبەریەوە هاوکاری بکا بەڵام بەداخەوە سیمۆنی وای کردووە کە یاریزانانی ئەتلەتیکۆ مەدرید ئەو شێوازە پەیڕەو بکەن یانی کە پێت من وا نییە گەورەترین بێ لەوەش داخم بێ ئەوە بوو لەوەش کە وەرزی رابردوو لێڤەرپوڵ بەهۆی هەڵەی ئەدریانۆ وای کرد کە ئەتلەتیکۆ مەدرید بەو شێوەیە بەردەوام بێت لە چامپیۆنزلیگ و دواتر ئەوەش بوو ماڵاوایی کرد بەڵام ئەگەر لیڤەرپوڵ بارودۆخی وا نەبوایە. بە ئاقارێکی ترا ڕووی چامپیۆنزلیگی وەرزی محەمەد یەک ڕابردوو. خاڵی تر پێت وانییە ئاستی یاریزانانی بە گشتی ئاستی تەواو یاریزانانی یانەی ئەتلەتیکۆ مەدرید دابەزیبێ بە حوکمی ئەو هەموو برنەوە و ئەو هەموو یانی لە پێشەنگی ڕیزبەندی و یانی یاریزانانی ئەتلەتیکۆ لە سەرەتای وەرزی خولی ئیسپانیەوە تاوەکو ئێستاش جوهدێکی زۆر زۆر گەورەیان کردووە لە ئیسپانیا لە لالیگا پێت وانییە یاریزانانی ئەتلەتیکۆ شەکەت بن ماندوو بن؟ بە پێچەوانەوە گۆران یاریزانەکانی ئەتلەتیکۆ مەدرید ئێستا هەمووی تموحدارن ئەستێرەیەکی وەکو مەبەستم جواو ئەوەیە فلیکس یانی. خۆ بەرامبەرەکەشی چێڵسیش هەر ماندووە یانی تەنها پێ تەنها دەڵێم ئەتلەتیکۆ نییە کە ئێستا ماندوو بێ سەیری لەو کە یەکێکی حاڵەتەیا. وەکو جواو فلیکس ڕەنگە ڕۆژنامەکانی پورتوگال هەندێ جار ناوی بێنن بۆی کە داهاتوو ڕکابەری تۆپی ئاڵتونییەکە یەکێکی وەکو سوارێز کە هاتۆتە ئەتلەتیکۆ مەدرید دەیەوێ بوونی خۆی بسەلمێنێ و سەد لە هەزار بیسەلمێنێ یەعنی کە بەرشە 1000% بیسەلمێنێ کە بەرشەلۆنە هەڵەی کردووە دەستبەرداری بووە یاریزانەکانی دیکەش تموحیان هەیە بۆی بە چامپیۆنزلیگ بگەن، کوکچی چامپیۆنزلیگی لەدەستداوە ئێستە ئەیەوێت پێی بگا، یانی ئەو گرێبەستانەی کە سیمیۆنی ئەنجامیان بۆوەیە کە یانەکە تموحدار بێ، بەڵام من پێت دەڵێم یاریزانەکان بۆچوونی من وایە یاریزانەکانی ئەتلەتیکۆ مەدرید ماندوو بوون لە شێواز و بێ پلانی و بێ تەکتیکی سیمیۆنی لەوەی زۆر کە باش. هەر یاریزانە و بە پێی توانای خۆی سوود لە توانای و یاریزانە وەربگرێ. دەست خۆش زۆر باشە بینە سەر یاری نێوان هەردوو یانەی ئەتڵنتا ڕیاڵ مەدرید کاک بڕیار من لە سەرەتاوە هەندێک لەسەر ئەو یاریە بڵێم کە لە نێو یاریگەی ئەتلانتا بەڕێوە چوو ئەتلانتا بە گۆڵێکی بێ وەڵام شکستیەنا من پێم وایە هەر لە سەرەتاوە پلان و شێوازی گاسپیرنی بە پێکانی دۆڤان زاباتا بە کرانەدەرەوەی ئەو بەرگریکارەی یانەی ئەتڵەنتا تێکچوو. فراولە. بەڵێ ئەمە هەموو پلانەکەی پلانی و شێوازی یاریکردنی گاسپیرنی لە یاریەکەیا تێکا ئەگینا هەموو کات ئێمە وەرزی ڕابردووش لە قۆناغی چارەکی کۆتاییە تا خولەکانی 85 و ئەوانە پێمان وابوو ئەتڵەنتا ئەگاتە قۆناغی نوێی کۆتایی و ئاستێکی زۆر بەرزی بەرامبەر پاریس سانجێرمان پێشکەش کرد و من پێم وایە گاسپیرنی شێوازێکی زۆر خۆشی هەیە یاریکی زۆر چێژبەخش پێشکەشەکە پێشتریش بەرامبەر ناپۆلی توانی چوار گۆڵ تۆمار بکە کاک بڕیار، یەکێ لە هۆکارەکان پێم وایە کە ئەوە هۆکاری سەرەکی گۆڕینی ئاڕاستەی یاریەکە بوو بەلای ڕیاڵ مەدریدا پێکانی زاپاتا بوو کە یەکێکە لە هەرە هێرشبەرە خەتەرەکان و گۆڵکارەکان و بە حوکمی ئەوەی کە هێزێکی زۆری جەستەیی هەیە و یاریزانێکی تەکتیکیە یاریزانێکی زۆر باشە و یاریزانێکە لە بڕینی یاریزانی هێڵی و لە تا ئەو کاتەی کە یاریشی کرد ینی بۆ منە یاریزانی هێڵی بەگری ڕیاڵی تقریبا ماندوو کردو بەخۆیەوە. و لە هەمان کاتدا کرانە دەرەوەی ئەو یاریزانە و ئەگەر بینە سەر ریال مەدریدیش من پێم وایە کەسایەتی زیدان کاریگەری زۆر هەیە بەسەر ئەم ئەنجامانەی ریال مەدریدەوە کاک محەممەد سەرەڕای ئەوەی کە بۆ منە پێکانێکی زۆری هەیە بەڵام ریال قەت زیدان خۆی نایەوە بەدەستەوە بەرامبەر بە پاڵەوانێتیەکان یانی هەمیشە پلان و شێوازی هەبووە هەمیشە بەو یاریزانەی کە لە بەردەستیا هەبووە وتێتی من ئەتوانم ڕکابەری بکەم و ئاستی بەرزی پێشکەش کردووە نەک ئاستی بەرز بەڵام قەت خۆی نەداوە بەدەستەوە لە پاڵەوانەتیەکانە کە من پێم وایە کۆمەڵێک هۆکار وە لە هەمان کاتا معنی سەیری کەن لەو یاریە مێندی تەواوی پلانی گۆڵەکەی مێندی پلانی زیدان بوو کە بەڕاستی لەو یاریە مێندی زۆر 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 یارمەتی هێرشبەرانی تیپەکەیدا ئەچوە نێو هێڵی شەش یاردەی بەرامبەرەوە کە گۆڵەکەش بە هەمان شێوە لە دەرەوەی هێڵی سا تۆماری کرد بۆیە من پێم وایە ڕیاڵێکی زۆر باشمان نەبینی بەڵام ئەنجامێکی زۆر باش بوو بەرامبەر بە ئەتڵەنتا لە یاریگەی خۆی بەڵام ئەوەی خاڵی وەرچەرخانی یاریەکە بوو لە سەرەتای یاریەکەوە پێکانی دۆبان زاباتا و لە هەمان کاتا ئەو کارتە سوورە بوو یەک قسەی تریش هەیە لەسەر ئەوەی کە ڕیاڵ لە دوای ڕۆشتنی ڕۆناڵدۆوە لە دوای ڕۆشتنی ڕۆناڵدۆ یاریکی تقریبا دەستە جەمعی ئەکا بۆ نموونە یاریزانی وەکو کاسمیرۆ لە لێدانە وەستاوەکانە زۆر باشە بۆ تۆمارکردنی گۆڵ یانی ئەگە سەیری یاریزانانی هێڵی ناوەندی ڕیاڵ کەین بۆ نمونە کروسە گۆڵەکە مۆدریجە گۆڵەکە کاسمیرۆیە گۆڵەکە یانی گۆڵکردن هەر لەسەر بنزیمە نەوەستاوە کە پێم وایە تاکە هێرشبەری یانەی ڕیاڵ مەدریدە لە دوای ئەو هیچ هێرشبەرێکی تری وەهای نییە کە بڵێن شوێنی بنزیما گرێتەوە بەڵام یاریزانانی هێڵی دوای دوای کەریم بنزیمە توانیوانە لە زۆر کاتە ئەم بۆشاییە پڕکەنەوە من پێم وایە ئەمانە هەمووی هۆکار بوون بۆ ئەو ئەنجامی ئەو یاریە نازانم تۆ چی لەسەر یاریەکە با کاک محەمەد قسەمان بکەم تۆ چی لەسەر قسەکانم فەرموو. وەڵا بە کورتی ئەگەر بیڵێم لەسەری بەوەی کە بڵێم من پێم وایە ئەتڵەنتا شیاو نەبوو بەوەی ئەو ئەو بارودۆخەی لێ بەسەر بێ لەبەرەوەی لەم بارودۆخەی ئەتڵەنتا زۆر زۆر باشتر بوو لە ڕیال مەدرید ئەگەر وەکو یاریش باسی کەین سەرەڕای کارتە سوورەکەش چەند خولێکی کۆتایی نەبێ ئەتڵەنتا بە تیپێکی تەواو یانی ئەو نۆ یاریزانە لایەنی هێرشبەریان زۆر باش جێبەجێ کرد بەوەی کە ڕووبەڕووی ڕیاڵ مەدریدە بن و لە پلانی بەرگریشا زۆر زۆر سەرکەوتوو بوون بەڵام. کارتە سوورەکە هەموو بارودۆخی یارەکەی گۆڕی، ڕاستە ڕیاڵ وەکو ئەنجام ئەنجامێکی باشیانە، بەڵام من لە ئێستەوە قسەیەکەم ئەگەر بە هەمان بارودۆخ ئەوانێ ڕووبەڕوو ببنەوانێ ئەگەر ئێستەش بەو شێوە ڕووبەڕوویان بێتەوە لەناو ساحەی ڕیاڵ مەدریدا، ڕیاڵ مەدرید ئەو کارتە سوورە بەرامبەر ئەتڵەنتا با، ئێستەش پێتەڵێم ئەفزەلێتی سەتا 60 بە ئەتڵەنتایە تاوەی بەربەستی ڕیاڵ مەدرید تێپەڕێنێ، لەبەرئەوەی بارودۆخی ڕیاڵ منیش مەدرید سەرەتا باسی ئەوەم کرد. جیاوازە، ڕکابەری چامپیۆنزلیگ ناکا ڕیاڵ مەدرید، یەعنی زۆر کەس ئەڵێن ناوی ڕیاڵ مەدرید بەو شێوەیە و بەو شێوە و بەو شێوەیە، بەڵام ئەمە لە واقع و یاریکردنی ڕیاڵ مەدریدا بوونی نییە، من ئەوە نابینم کە ڕیاڵ مەدرید ئەو تیپە ڕکابەرە بێت لە چامپیۆنزلیگ. باوەڕ بکە من ئێستەش پێم وایە ئەتڵەنتا ئەفزەڵیەتی بەسەر ڕیاڵ مەدریدا هەیە لەبەرئەوەی ڕیاڵ مەدرید کۆمەڵێ ناون کۆمەڵێ ناو ئەم ناوانە ڕۆڵیان نەبێ یانی ناتوانن ئەو شێوە پێشکەش بکەن تۆ ئێستەش لە چەند بەتەمای یاری ڕابردووە مۆدریچ کە زیدان تۆ بردنەوەی ئێستەش تۆمار کردووە. بەتەمای مۆدریچ و کرۆس هەمان مۆدریچ و کروسی وەرزی وەرزەکانی ڕابردوو بوون نە نەبوونی یانی ئەو کارتە سوورە هۆکار بوو بۆی کە جارێکی تر مۆدریچ و کرۆس بە شێوەیەکی باش دەرکەونەوە. بێگومان. نەبوونی ئەو کارتە سوورە وای کرد کە مێندی بەو شێوەیە هێرش بێنێتە سەر یاریزانانی ئەتڵەنتا. بەڵام لە پێش ئەگنا کارتە سوورەکەشەوە ئەگنا ڕیاڵ هێندە ئێمە خراپ نەبوو. لە ئیسپانیا خراپ نەبوو وەکو یاری بەڵام سەرەتای یاری بوو یانی تۆ خ ناڵێم منیش لە باسی سەرەتای یاری ئەو کارتە ئەتڵەنتا سوورەکە وەرگیرا. دوو هەنگاو لە گۆڵ دوور بوو هەنگاوێک کە بگا بە گۆڵ دروستکردن یانی پێ ئەسیستەکە نا هەنگاوی پێش ئەسیستەکە دوور بوو یانی زۆر نزیک بوو لێی کە گۆڵ دروست بێت و ئەتڵەنتا گۆڵ تۆمار بکات یانی ڕاستە. ئەتڵەنتا زۆر گەورە زۆر خۆی زۆر گەورە ئەبینی بەرامبەر ریال مەدرید وەرگرتنی کارتە زۆر باش سوورەکەش یارییان هێرشی ئەکرد. هەڵگەڕاوە بوو ریال مەدرید ئەنجامیدا هیچ هیچ بەڵام سەیتەرەکردنی یاری قسەیەک هەیە نەبوو ئەڵێن هەر کاتێک تیپی وەرگرتنی کارتە بەرامبەر زۆر سوورەکەوە لە ئاکامی هێرشێکی هەڵگەڕاوەی ریال مەدریدا ڕوویدا هەڵەیەک بوو کە تۆپەکە بە هەڵە لە ناوەندی ئەتڵەنتاوە دابەش کرا ئەمە وای کرد کە بێ بە هێرشی هەڵگەڕاوە لەسەر ئەتڵەنتا ئەم کارتە سوورەی لێکەوتەوانێ. ئەگینا بارودۆخی ریاڵ مەدرید بەو شێوە نەبوو، بەڵام لە بێگومان. پاش تەڕتەکە بەڵێ زیدان عاقڵانە لە ماڵی لەگەڵ گێمی یاریەکە دووەم کرد. مامەڵەی لەگەڵ گێمی دووەمی یاریەکەیا کرد. دروستە بەڵێ ئەتڵەنتاش سەرڕای کارتە سوورەکە لە دوای ئەوەش هەر وەکو یانەیەکی گەورە من دەرکەوتووە، یانی قەناعەتم پاشەکشەی وایە وەها ڕیاڵ بە گۆڵی پێ ئەتڵەنتاوە گۆڵ نەبینی. ڕیاڵ مەدرید گۆڵی تۆمار ناکرد ئەگەر بەو شێوەی مێندی نەبوایە ڕیاڵ مەدرید لە هێڵی شەش یاردەی تیپی بەرامبەرا بە هیچ شێوەیەک گۆڵی تۆمار ناکرد لەبەر ئەو هێڵە بەرگریە من پێم باشەی وابێ کە هەر ئەبوو ئەتڵەنتا بەرگریکار هەیبوو. گۆڵ تۆمار بکا لەبەرئەوەی ئەسینسۆ خۆی تاقی کردەوانێ ئیسکۆ خۆی تاقی بێگومان. کردەوە ڤیزنی ڤینیسیۆس خۆی تاقی کردەوانێ کە ها هیچیان کاک نەیانتوانی بڕیار زۆر بە ڕاستەوخۆ قەناعەت گۆڵ کە بکەن ئەو یارییە بۆیە ئەوەش ماندووبوون وای کرد لەویا پەستان نەخرێتە سەر مێندی و بە بە ئیسراحەت دڵنیاییەوە بێگومان تۆ لەو ئەخە تۆ حاڵەتەیا بە کە دو یاریزان یاریکەی. حاڵەتی نۆ یاریزان یانی نۆ یاریزان تۆ بەرامبەر ڕیاڵ مەدرید مانەوە نەمانەوە پێکهاتەی ڕیاڵ مەدرید خاوەنی پێکهاتەیەکی باشن کە توانای مەهارەی تایبەتیان هەیە توانن تیپ ماندوو بکەن ڕاستە کوالیتیان زۆر دابەزیوە بەڵام هەر توانایان هەیە ئەمە وای کرد کاک محەمەد شتێکمان بیر ماندووبوون وای نەچێ کرد یانی کە لەو کو پێویست لەو کاتە پەستان ئەزموونی نەخرێتە سەر ڕیاڵیش لە مێندی. چامپیۆنزلیگ و کەسایەتی زیدان خۆشی کاریزمایی زیدان ئەوانە هەمووی تەئسیری هەیە لە باوەڕ یاریەکانی. بکە من پێم وایە ڕیاڵ مەدرید هیچ ئەزموونێکی نەماوە لە چامپیۆنزلیگا. تەواو بەڵام بۆ خاڵی یاریزانەکان دووەم لەگەڵ یانی وەکو ئەمە کاریزماکە یانی ئا یا یاریزان ڕیاڵ مەدرید من بۆ پێ لە دەڵێم پێناو زیدانا گێمی زۆر باش دووەم یاریەکە. ڕیاڵ مەدرید پێناو زیدان. ئا لە زیدان پێناو زۆر بە زیدانا زۆر باشی باش مامەڵەی یاریەکە. لەگەڵ یاریەکەیا کرد بەس وەکو ئەزموونی ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگا ئێ بۆ پێم هەمان وایە خۆ هەر ڕیاڵ هەمان مەدرید سەرەڕای یاریزانان. شکستیش بەڵام من ئەتڵەنتا بە جۆرێ دەرکەوت کە بۆ یاری گەڕانەوە ڕیاڵ مەدرید من ترسێکی پێ زۆری لە دەڵێم ئەتڵەنتا ئێستەش بێت. ئەفزەلیەت بە ئەتڵەنتایە بۆ ئا سەرکەوتن یانی تا ڕیاڵ مەدرید زۆر باش ئێستەش. دەست خۆش با کاتمان زۆر کەم ماوە بچینە سەر یاری نێوان هەردوو یانەی لایپزیگ لیڤەرپوڵ کە لیڤەرپوڵێکی زۆر خراپە بینین لە پریمەرلیگ کاک بڕیار دێمە لای تۆ لیڤەرپوڵێکی زۆر خراپە بینین لە پریمەرلیگ زۆر خراپە مانای ئەوەی کە هیچ یعنی تەواو یاریزانانی ئەو تیپە هێڵی بەگری داوەشاوە یعنی ماتی بە ڤاندایکە ئەم ئێوارەیە گۆمێزە هێندرسۆنیش هندرسۆن نەشتەرگەری ئەوە بۆ ئەوە کرا و ئەو شەش بۆ هەشت هەفتە دوور یعنی ئەکەوێتەوە. ئەو یاریزانی هێڵی لە ناوەند نەگبەتییەکە نەک هەر یاریزانەکانی هێڵی بەرگری کە لە ڤاندایک و ماتیپ و ئەوانیش گۆمێز ئەوانەش کە لە ناوەندا هێنانە هێڵی بەرگری فابینۆ بۆ ئەوانیش نموونە. یانی تووشی پێکان بوون فابینۆش تووشی پێکان بوو ئەو ئەو هێڵە ئێستا بۆتە نەگبەتێک بۆ یاریزانان هەرچی زۆر یاری باشە تیا بکات تووشی پێکان ئەبێت. سەرەڕای ئەوە توانی بە دوو گۆڵی بێوەڵام شکست بە لایپزیگ بێنێ کە لایپزیگ ئێستا تاکە ڕکابەری بایرن میونخە لە خولی یانەکانی ئەڵمانیا کە من پێم وایە دۆرتمۆند زۆر یانی دابڕاوە لە ڕکابەری کردن و هەوڵ بۆ گرتنی پلەی پلەیەکی چامپیۆنزلیگە لە ئێستاە معنی بۆ لیڤەرپوڵ لە پریمەرلیگ ئاوایە بۆ و مانێش لە دو لە دوانیا باز لەوە کە ناومێد بوون لە ناومێد بوون نا بەڵام شتێکی واقع بەڵام ئێستا هەوڵ بۆ بردنەوەی چامپیۆنزلیگ خۆی گرفتەکە ئەوەیە ناومێد بوون و تووشی گرێ کوێرێک بوون لە پریمەرلیگ ئەخە چۆن ناومێد دابن یانەکانی پریمەرلیگیش کا گۆران لە شێوازی یاریکردنی لێڤەرپوڵ تێگەیشتوون واتە ئێستا باشتر ئامادەن بۆی کە ڕوبەڕووی لێڤەرپوڵ بنەوە ئەزانن کە لێڤەرپوڵ بە زیاتر بە تۆپی درێژ بۆ سەر بەرگریکارەکانیان یارییەکە لە ئەنجامی ئەمەیا چ سەڵاح چ مانێ چ فێرمینۆ دەرفەتەکان ئەقۆزنەوە یان هەڵەی هێڵی بەرگرییە دۆزنەوانێ بەڵام کاتێک گەیتە چامپیۆنزلیگ ڕاستە ئێستا تەکنەلۆژیا پێشکەوتووە لایپزیگش دەتوانێت شیکردنەوە بۆ یارییەکانی لێڤەرپوڵ بکات بەڵام قورسە ڕاستەوخۆ بتوانیت ئەم ئەم شێوازەی کە یانەکانی پریمەرلیگ ڕووبەڕووی لێڤەرپوڵ بنەوانێ یانەکانی دیکەش لە چامپیۆنزلیگ ڕووبەڕووی لێڤەرپوڵ بنەوە و لە هەمان کاتیشدا سەرەڕای هەموو بارودۆخەکان کە ئێستا من پێم وابێ لێڤەرپوڵ بە تیمی دووەمەوە زیاتر یانی وەکو تیمی دووەم دەرەکەوێت بەڵام کلوب ئێستاش ئومێدی ئەوەی ڕاهێنەرێکە بێ ئومێد نابێت لە بردنەوەکان خۆی بەدەستەوە نادات پێم وابێ بردنەوەکەش بەهۆی کلوبەوەیە کە براوەتەوە. قسەیەکە قسەیەکێکە لە نازانم کاک محەممەد خوێنتەوە یان نا ئەنی هەفتەی ڕابردوو ئەڵێ چەند جارێکیش باسی ئەوەی کردووە ئەڵێ تیاگۆ ئەلکانتارا هەرچەندە یاریزانێکی زۆر باشە بەڵام سەڵاح و مانی کوشتووە یعنی ئەو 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 ختوڕانەی کە لە وەرزی ڕابردووە ئەمان بینی لە لاکانی یانەی لیڤەرپوڵەوە لە وەرزی ئەمساڵە بەو شێوەیە نایبینیت بەهۆی تیاگۆ ئەلکانتاراوە ئەمە قسەی ئارسن ڤینگەرە ئەمە تەواو قسەیە من دڵخۆشم بۆی هندرسۆنیش تووشی پێکان بوو فابینۆش تووشی پێکان بوو لەبەرئەوەی لە دوای ڤاندایک و گۆمێزەوانێ ئیترە بینیم کە بەرگریکار بیلفعل بەرگریکارێک لە هێڵی بەرگری لیڤەرپوڵ یاریەکا من قەت قەناعەتم بەوە نییە ڕاهێنەر لە هەچ ئاستێکا بێ بۆ نمونە تۆ بەرگریکار یاریزانێکی ناوەند بەری بەرگریکاری پێ بکەی بۆ یەکەم جار ئەم وەرزە لە پاش پێکانی هێردرسۆن و ئەگەر فابینۆش وجودی نەبێ دڵخۆشم بەوەی کە چوار یاریزان دەبینم لە هێڵی دواوەی لیڤەرپوڵ یاریەکە کە هەر چواریان بەرگریکارن یانی بەواتای کەلیمە پێیان ئەوترێ بەرگریکار مەبەستی لە چی نەبوونی یانی مەبەستی لەوەیە کارێکی باش نییە؟ نەخێر. بەڵام فابینۆ یاری کردووە لە چەندین یاریدا باشترین ئاستی پێشکەش کردووە. ڕۆڵی وەکو پێویست. بەرگریکار ناتوانێ پلانی بەرگریکردنی خۆی جێبەجێ ئەی بۆ بکات. کومان لە یاری وا بەرگری. هەیە بۆ نمونە دیۆنگ هاتە دڵی بەرگری. ئەخر کو نا ئەوە سەرکەوتوو کۆمان نەبووە کۆمان سەرکەوتووش با نەبوو بێ بەڵام کۆمان با بێ لەگەڵ تیپێکی بەهێز یاری کا و دیۆنگ بخاتە دڵی بەرگری با لەگەڵ پاریس سانجێرمانا دیۆنگ لە دڵی بەرگری یاری کا. با نیمار وجودی هەبێ و دیۆنگ لە دڵی بەرگری یاری بکا. مامەڵەکردن لەگەڵ ئیلچی و لیڤانتی ئەمە مامەڵەیەکە، وایە وایە. مامەڵەکردن لەگەڵ دوو یاری مامەڵەیەکە، مامەڵەکردن لەگەڵ 38 هەفتە مامەڵەیەکی ترە. ڕاستە. ئەم بارودۆخە جیاوازە. من پێ دەڵێم، من یانی ئەمە پێشوەختە من ئەم قسەیەکەم ئەڵێم دڵخۆشم کە دەبینم لیڤەرپوڵ بە بەرگریکاری واقعیەوە یاریەکە. جوان. یانی چ کاباک بێ، چ چ ویڵمز بێ کە یاری پێ بن بکا لەم یاریە دەیڤسیش. دەیڤزیش کە تازە پەیوەندی بەم یانەیەوە کردووە، ئیتر بەرگریکاری واقعی ئەبینی لە لیڤەرپوڵا بەرگریکار یاریەکە ئەو کات کاتێ تۆ بەرگریکار پلانی بەرگریکردنی خۆی جێبەجێیەکە ئەو کاتە تۆ ئەتوانی ڕۆڵی تیاگۆ ئەلکانتارا ڕەخنەی لێ بگری ئەگەر نەتوانێ ئاستی پێویستی خۆی پێشکەش بکا لەبەرئەوەی ئێمە ئەزانین تیاگۆ ئەلکانتارا لە تیپێکەوە هاتووە پاڵەوانی چامپیۆنزلیگ بووە بەرزترین ئاستی خۆی پێشکەش کردووە چ بەلایەنی ئیرتیکازی چ بەلایەنی بەرگری چ لە هاوکاریکردنی لایەنی هێرشبەری تیپەکەیە لەبەرئەوە تیاگۆ ئەلکانتارا خەتا نییە، خەتاکە لەوەیە کە تۆ باس لە کەلێن چییە لە کە تیپەکەتە، یانی بۆ یانی نمونە تۆ ئەوەندەی ئێستا بۆشایی. تۆپ ئاڕاستەی تیاگۆ ئەلکانتارا ئەکرێ لە هێڵی کاتێ ناوەندا. تۆ هیندرسۆن و فابینۆ دەبەیتە مەرکەزێکی تر یاریان پێیەکەی ئەم مەرکەزەی خۆ فەراغی تیا دروست جوانە. دەبێ ڕۆڵی بوونی یانی من پێ دەڵێم ئەلکانتارا ڕاستە لە بایەرا هەنێ جار وەکو لە مەرکەزی هیندرسۆن و فابینۆ یاری کردوە بەڵام خۆی بالفعل وا نیە ئەلکانتارا ئەبێ لە لاوە یاری کا نەک ئیرتیکازی سەریح بێ ناوەندێکی لاکانە وەکو ڤیناڵدۆم ڕاستە. بەم شێوەیە ئەلکانتارا توانێ ئاستێکی بەرزتر پێشکەش بکا باش. لە بەرشلۆنەشا وا یاری کردووە لەگەڵ بایەریشا یاری کردووە بەڵام بە ناچاری ئەمە وەکو مواسەفاتێکی خۆی ئیزافە بووە خستویەتە سەر تواناکانی خۆی کە وەکو یاریزانێکی ئیرتیکازیش دەرکەوتووە زۆر باشە دەست خۆش. لەبەرئەوە من پێم وایە لیڤەرپوڵ لە بوونی بەرگریکاری واقیعیە بە ئاستێکی باشتر و بەهێزترەوە دەرەکەوێ. چی دێ لەسەر لیڤەرپوڵ لایپزیگ کۆتا قسە. من قسەی خۆم کرد حەزم کرد بچینە سەر بایەر و لازیۆ زۆر باشە فەرموو لە بایرن و لە لازیۆ خۆتە با دەست پێ بکەین کاک گۆران زۆر باش بایرن مونیخ لە لە قۆناغی شانزەدا لە یاری چووندا تا ڕادەیەکی زۆر گەشتنی بە قۆناغی داهاتوو مسۆگەر کردووە بەڵێ پێم وایە ئەو یارییە تا ئەندازەیەکی زۆر بۆ بۆ یانەی بایرن یارییەکی قورس نەبوو یارییەکی ئاسان بوو لەبەرئەوەی بایرن ئەزموونێکی زۆر باشتری هەیە لە چامپیۆنزلیگ بایرن تیپێکی زۆر تۆکمەترە بایرن تیپێکە کە بۆ نمونە پیپ گواردیۆلا ئەڵێ هەتا بایرن وەستامێ ئێمە ئەم ئەمە ینی پاڵێوراوی سەرەکین بۆ بردنەوەی نازناوەکە بایرن کەم و کوڕی نییە ینی بۆ نمونە لە تەواوی لە هەرچی هێڵای گری یاریزانی زۆر باشی پێ لە مەرکەزەکان یاریزانی زۆر باشی پێ بە پێچەوانەوە لازیۆ ئەو بژاردانی لە بەردەم لازیۆیان بژاردەی یعنی هەر سەیری گۆڵکارانی هەردوو تیپ کە ڕاستە ئیمۆبیلی گۆڵکارێکی باشە بەڵام سەیری ژمارەکانی لیڤاندۆڤسکە بەراورد بە ئیمۆبیلی بۆ نمونە سەیری هێڵی ناوەندی ئەو تیپەکە بەرامبەر بە هێڵی ناوەندی یانەی بەس میلیکۆڤیچ ساڤیچ نەبێ دەگنا ئەوانی دیکە. ئەو توانایە نییە کە بەراوردیان کەی بە یاریزانەکانی بێگومان بایرن. بۆیە من پێم وایە یانی شتەکە هەر وەڵامێکی ئاسان من پێم وایە بایرن یانی هەر لە سەرەتای یاریەکەشەوە یاریەکە بۆ ئەو یاریی قورس نەبووە و گەیشتنی بە ڕێژەی 100% من پێم وایە گەشتۆتە قۆناغی داهاتوو بۆیە تۆ چی دەبوو لەسەر بایرن عەینەن قسەی گۆران 100% گەیشتۆتە قۆناغی داهاتوو ئەبێ لەوە چێ بەس بڕیار و فلێک بڕوایان وابێ هێشتا بایرن پێویستی بە نەوە خولێکی ترە بۆی بگاتە قۆناغی داهاتوو. من هیچم نەوتە لەسەر یاریە. لا لا بەس کەوتە بە ڕێژەیەکی زۆر کاکە لەوەی بەس کۆتا فلێک و قسەمان حەمە ئێوە فلێکیش عەینەن عەی تۆ چوار گۆڵە کاتمان گرتووە نەما. لە ساحەی تیپێک ڕاهێنەر کابرا مافی توانا خۆیەتی بوو یانی تەواو ئیتر ئەو مجامەلەیە رەکە کۆتا ڕاهێنەر قسە ئاساییە. مانچستەر سیتی چی چاوەڕوان لێکەی ئەمساڵ بەرامبەر میونشنگلادباخ توانی بە دوو گۆڵی بێ وەڵام ببەرێتەوە. من پێشتر نووسینێکم بڵاو کردەوە لە فەیسبووکا باسی ئەو شتانەم کرد کە گواردیۆلا ئەمساڵ چاکی کردووە لە خۆیا یانی باسی ئەوم کرد ئەگەر بەردەوامی بەم کارە بە ڕەقەمێکی قورسە بێ لە چامپیۆنزلیگا نەکەوێتەوە گۆڕانکاری لە شێوازی یاریکردنی خۆیا و نە یاری پێ جارێ بە تایبەتی ئەوی کە من لەگەڵ یانیم 100% کە بە کەلێن لە مانچستەر سیتیا دانم نەبوونی هێرشبەری سەرەکیە لەو تیپەیە جوانە. کە ئەمە یەعنی من یاری یانی. یارەکەی لێڤەرپوڵیش کە چوار گۆڵەکەی لە لیڤەرپوڵ کرد هەتا خیسۆس لە ناوە نەبوو لیڤەرپوڵ ئەمەلی هەبوو بۆی کە گۆڵی دووەم کە پێ وانیە ئەمە بەڵام بۆیە خیسۆسی ئەکات. خستە ناوانێ دیسانە زۆر باشە بەرگریکاران کەواتە چوونەوە پێت دوای پێ وایە. وانیە ئەمە بۆیە ئەکات بۆی کە بیسەلمێنێ ئەم ڕاهێنەرێک کە توانای وەشی هەیە لە سەرە ڕمیش نەبێ دەر یارەکان بەرێتەوە. ناتوانێ لە کاتمان یاری نەما. بێزا من ناتوانێ لە یاری کاکە بێزا کاتمان نۆکاوت نەما بکا. زۆر زۆر باش. خۆشحاڵم قسەکانتان زۆر خۆش بوو هیوادارم بینەرانیش چێژیان لێ وەرگرتبێ خۆشەویستانم زۆر خۆشحاڵم تا ئەم کاتە لەگەڵما بن هیوادارم هیچ قسەیەک هیچ لایەنگریەک بە قسەکانمانەوە دیار نەبوو بێ ئیشەڵا واش نەبوو بە ڕاشکاوی قسەی خۆمان کردووە و سوپاس بۆ بینەری ئێوە سوپاس بۆ هاوکارانی خۆشەویستم کە ماندوو بن لەگەڵمان تاوەکو هەفتەی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرین سپاردەی خوای گەورە بن دەستان خۆش.